نەشتەرگەری بە نازۆر یەکێک لە داهێنانە پڕبەها و گەورەکانی جیهانی پزیشکی سەردەم. ئەمڕۆ بە جۆرێک گرنگی و بایەخی هەیە کە ڕەنگە پێوانەکردنی بە ڕێگا کۆنەکانی نەشتەرگەرییەکان ناڕاست بێت، چونکە جگە لەوەی شوێنی نەشتەرگەریەکە کەمترین بڕین و برینی هەیە، زیانێکی کەمتر بە نەخۆش دەگەیەنێت و ڕێژەی سەلامەتی زیاتر بۆ نەخۆش دابین دەکات. بەڕێزم جەنابت بەشێک لە سیەکان ئیلتیهابی کردووە و هۆکاری ئەم ئیلتیهابە ئەوەیە کە دوو دەمار هەن لە شاخ خوێنبەری دڵەوە خوێنە گوازنەوە بۆ سیەکانت ئەمانە کێشەکان دروست کردو ئەبێ ئەو بەشەی سیت لابیت کە ئیلتیابی کردەوە ئەبێ ئەو دوو دەمارش کۆنترۆڵ بکرێ و لاببرێ بەڵام هیچ مەترسە ڕاستە عملیاتە بەس ئەمە بە نازۆرێکە ئینشەڵڵا کونێکی بچووکە لە کونەکەەوە هەردوو ئیشەکەت بۆ کەین گەر خوای گەورە ئاسانی کە لە ئێستادا قسە لەسەر نەشتەرگەریەکی جیاوازەکەین لابردنی بەشێکی سییەکانی نەخۆشێک کە تێکچووە چونکە لە جیاتی ئەوەی خوێن لە سییەکانەوە وەربگرێ لە شا دەماری دڵەوە خوێنی وەرگرتووە سەرەڕای ئەوەی لە جیهاندا یەکدەنگی نییە لەسەر ئەوەی کە لە ڕێگەی کردنەوەی قەفەزەی سنگەوە نەشتەرگەری بۆ بکرێت یاخود لە ڕێگەی نازۆرەوە بۆیە گرنگی و زیرەکی بڕیاری پزیشکی نەشتەرکار لێرەدا لەوەدا دەردەکەوێت کام ڕێگا بۆ نەشتەرگەریەکە هەڵدەبژێرێت. سوپاس بۆ خوداوەندی گەورە و میهرەبان ئەم نەشتەرگەریە لەلایەن دکتۆر فەهمی کاکەمەدەوە بە نازۆر ئەنجام درا و توانرا نەشتەرگەریەکە بە سەرکەوتوویی جێبەجێ بکرێت. ئەمەش یەکەمین جار نییە کە بەم ڕێگایە نەشتەرگەری ئەنجام بدرێت، بەڵکو چەندین جاری تریش ئەنجام دراوە و سوپاس بۆ خوای گەورە سەرکەوتوو بووە. بۆیە جێگەی دڵخۆشی و ئومێدێکی گەورەیە بۆ ئەوانەی پێویستیان بە نەشتەرگەری دەبێت و دەتوانن بەم ڕێگایە کە ڕێگایەکی ئاسان و سەردەمیانەیە نەشتەرگەری ئەنجام بدەن. بە هیوای تەندروستی بۆ هەموو لایەکتان.